بە هەمان شێوە ئێران چۆن گەیشتە ڕۆژاوە چۆن گەیشتنا ئەوانەی سووریە ئەوانەی سووریا و سەر بەپەکەکە بوو هەموو لە قوباڵی پەکەکەن بەڵام چۆن ئێران گەیشتە لایەن بۆی هاوکاریان بکە دانیشە لەگەڵ یانە ببن بە زەختێ لەسەر تورکیا بۆی تورکیا نەتوانێت لە هەندێک ساحەیە وەکو ئەفغانستان کە تورکەکانە گرێت تورکمانەکان یان لە ئازەربایجانە بتوانێت منافسی ئێران بکاتەوەتیایە یا لە زۆر شوێنی ترەتەڵەن و هەروە ساحی سووریاش ململانەیەکی گەورەی هەردوو لایەن بە نیسبەتی پەکەکەشەوە ئێران هەموو دەعمێکی پەکەکەیە کرد ئێرانێکە لە ئوسلوبەکانی کە ئێمە ڕەفزمان کردەوە ئەیویست ئەمە لەگەڵ ئێمە بکاوەکو ئەنسار لەسەر حدودی مەلعونی بینی تورکیا و ئێران پەکەکە لەم منتقانە ئەبوو کە جەیشی تورکی هجومی هێنا ئەمان داخلی ئەرزی تورکیە بوون ئەرزی ئێرانی لەم ئەرزە ئێرانیانە جەیشی ئێرانی لێنە ئەما دژبان و ئەوانی تر و هەرچی کە لەو ناوەن ئەوانە نە ئەمانە هاتنە شوێنی تر بە تایبەتی لە زستانە ئەمانە هاتنە ئەو گوندانە داوایان لە ئێمەش کرد وا بوو لە کاتی بیارەیە وتیا لەگەری و هەستوێکەکە نەزان چکە ئەمریکا حتمما لەوانێت لێتان دەنیا هجومتان بکەنە سەر و ئەوانە ئەشەیە و بچنە ئەو دی و تابان هەروە کوسمنی خۆمانانە ڕاستپارت هات بە منی و دوتیە شتێکی ئاوا هەیەەوە توانە ویستیفادی بکەن و تەجروبێ بەکاربێنەوە ئێمە نەمانێرا بکەوینە ئەم خەتەوە چکە مازانی ئەو ئێمە وەکو سەلەفیەکی تند ڕە و بەرامبەر بەخشی ئەگەرێتەکەی ئەوان ئێمە خۆمان پاراست بوو لەوە ترسان کە بکەوینە دەستیان دوایی ئێمەش وەکو ئەوانی تر لێک بەم هەموو قووەت و نفوزە عقاائیدەی خۆمانەوە بەم سەر بەخۆی خۆمانەوە زمان بەبرینی خۆمانە دێنین بۆی خۆمان بە مستەقیلی بێڵینەوە بۆ یشتێکی زۆر تەبیعەیە کە ئەبێ عقلمان بەمە بشکێ کە ئێران چۆن توانی لە کوردستانی ئێمە کە دەوڵەت نییە وەکو مار بخشێ لە ڕۆژهەڵاتە هەموو کیانی ڕۆژ هەڵات بگرێت و بە جیهادی سازندگی بە جیهادی تر بە قوەتی عسکەری بە مخابەرات بە دەفتەر بزرگی عولەماکان ئەجا بە خوێندن بە سۆفی گەرەتی بە ئاهەنگی حفتەی وحدەت بە هەموو شتێک و هەموو نفوزێک بەڵام نەشیتوانی خەڵکی ئێمە بگریبی کا بە شیعە چکە بڵاوبوونەوەی عقیدەی ئەهلی سونەت و جەماعەت ئەشعریەکە لە مەلاکانە ئەشعریەتیەکە بۆ خۆی ئیمامی باقلانی بۆ خۆی ئەشعریەکە پێوتر لیسانە الئومە ڕەت لە نۆ جەماعەتە داتەوەکو ئیمامی بن تەیمی ڕەحمەتی خوایلێ بەڵام ئەم ئەشعریە لە ڕزمنی ئەوەی کە مجادەلی لەگەڵ کردوون و مناظرە شیعەیە کە فکری شیعی بڕەت کردوت لەبەرەوە شیعە ناتوانێت لە ڕۆژهەڵاتی ئێمەشا خۆی بگرێ مادام مەلاکان حەرەکەت بکەن چونکە ئەشعرین وە گەنجی ئێمەش لەوێ سەلەفین عقیدەیەکی سەلەفی وەرەگرن و کاتە بە عقیدە سەلەفیەتەکە شیعە چەند قەڵەباڵەخ ببێ تاریکستانی شیعەگەرێتی ناتوانێت نووری مۆمێکی تەوحیدی ئێمە بکوشێنێتەوە لە ڕۆژهەڵاتە لە باشووریشا بە هەمان شوێ بەڵام لە باشوورە ئەوەی کە ئێمەی کوشت فکرە ئیخوانیەکە بوو کە نەرمەلیقە بوو فکرێکی سیاسی بێ بەرنامە بێ پرۆژە پووکایەوە خوسایەوە ئەخیرەن کەوتە قاڵوی ئەلمانیەکان وە بە تایبەتی یەکگرتووش سەرەتا لە 1994ەوە کەوتە لای یەکێتی لەبەرەو دژی بزوتنەوە بەکاروێنرێ دوای کەوتە تەرەفی پارتی بۆ ئەوەی نەکەوێتە زۆنی سەوز و نەکەوێتە ئەو خەتەکە دژایەت یەکرێ ئێران احتیمان بە فەل ئەدا فەل احتیمان بە کەسێ نادا حیزبی هەبێ بەڵام شخصیەتێک دێنە و ڕێکا بە ڕەمزێک و حیزب و دەسەڵات و قەوم و قەڵەباڵغیکی بۆ دروستەکە لای ئێمە مامۆسا عەلی باپیری والێ کرد حەلبوسی ئێستا ڕەیسی پەرلەمانە ڕەیسی حکومەتەکەش عادل عەبدولمەهدی ڕەیسی جمهوری بەرهەم ساڵح جۆرج بۆش ڕسمی لەگەڵ عادل عەبدولمەهدی هەیە و لەگەڵ بەرهەم ساڵح گوایەمانە هی خۆیەتی سەقافەتیان غەربیە بەڵام هەردووچیان لە بەردەستی ئێرانە عادل عەبدولمەهدیش بە نفوزی ئێران دانراوە بەرهەم ساڵحیش بە نفوزی ئێران دانراوە ڕەیسی پەرلەمانی شەری خۆیان ڕەیسی حکومەتی شەری خۆیانە ڕەیسی جمهوری شەری خۆیان وە بەو شێوەش کارەکە نەسە لەسەر ئەساسی کوردستان کە پارتی دیموکراتی کوردستان زعیفتر ببێ لە مەدای چەندین ساڵی ترە بە ئومێدی ئەوەی نەکمامەسا عەلی باپیری بۆم ڕەشەح کرد خۆی ئەو شتێکی واریدە بەڵام حەلەقەی دەوری مامۆسا عەلی باپیر کە ئێرانیزمەکانن
ئەوان ئاهێننە پێشتر. بە مامسەعلی باپیریشی ناکەن ئیشەکان بەو ئەکەن لە سەرەتاوە مامسەعلی باپیریان کرد بە پرد بۆ ئەوەی دەوروبەرەکەی بگرن. ئەوەشە کە ئیبینین چۆن ئێستا هەم نەهزەکان هەم سەلەفیەکان هەموو لە دەورو بڕۆشتون و خەتە ئێرانیزمەکە بە دەوری مامسەعلی باپیرۆ بەقووەوە. دوایی تر کە بزوتنەوەی ئیسلامی دروست بوون لەشکری ئیسلامی لە ١٢ دوایی رابطی ئیسلامی لە ١٥ بزوتنەوەی ئیسلامی لە ١٦ کە بوو بە ڕقم و نفوزێک ئێران بە قووەتری کرد. ئەم جارە بە بزوتنەوەی ئیسلامی لە یەکێتیدا تا یەکێتی هێنایەوە ئیحتیوای کرد. ئەجا لە ناو خودی بزوتنەوەی ئیسلامیە خەتی مامسەعلی باپیر باڵی رابیتەکان یەکەم جار. پێش ساڵی ١٩ باڵی رابیتەکانی بە قووەتە کرد ئەویست بیان کاتۆ بەیەک بۆی دژی باڵی مامۆسە مەلا عوسمان و باڵی سەرکردایەتی بن. چێش کرا بەواجێ هە مامسەعلی باپیر کە گەنجێ بوو تازە پێگەیشت و خۆی ناسی بوو قسەی ئەزانی و قسەیە کرد و خەڵچێک تەئیدیە کرد و ئەو مەلایەنەش چەپڵیان بۆ لێدا بۆی زیاتر بچێتە پێشتر. ئەویان کردبوو بەواجێ خۆشیان پێم خراپ ناکرد لە سنەش دانیشت بوو لە باشووری کوردستانەوە بە خەتی مامسەعلی باپیرا زیاتر پێشکرد. باڵی مامسەعلی باپیری وردەوەردە گرتبوو یەکەم جار وەکو مامسا محەممەدی بەرزەنجی مامسا عەبدوڕەحمانی نەورەسی و مامسا محەممەدی ڕازی و مامسا سەدیقی سەرگەتی و ڕەحمەت لەوانیان کە مردوون و کۆچی دواییان کرد. ئەو باڵی وردەوەردە بە قووەتە کرد تا ئیتر وردەوەردە مامسەعلی باپیریش وەکو گەنجە گەهاتە پێشەوە تا ئێستا ئیتر وردەوەردە دەوری ئەو نامێنێ ئەنجا ئەوانەی ئێرانیزمەکانی دەوروبەری خۆی. مامسەعلی باپیری بە قووەت کرد بە هەندێک لە واجیهاتی لە دەوروبەری خۆی کە ئێستا هەندێک ڕموزی ئەوانە لەگەڵی تدا لەگەڵ قرارگان ئەجا هەیان هەتا ئێستاش دەرناکەوێت وتەڵان من ئەشیان ناسم بە ناسی وەکو کەسایەتیان چەند کەسێک لەوانە کە دەرناکەون. بەڵام تیجارەتی مامسەعلی باپیر هەروانێکە خەتی پاراستنی ئیتلاعاتیەکە باڵێنی معلومات و مخابراتیەکە هەر ئەوانێکە لە سەردەمانەکە کاگ مسلحەیکە کاگ مسلح برای ڕوخسارخانە ڕحمەتی خوای لێ بخێزانی یەکەمی مامسەعلی باپیر. کاگ مسلح ئێستا گۆڕانە. کاگ مسلح ئەوەندە دوورکەوتەوە لە مامسەعلی باپیر کە دووریش کەوتەوە لە پرۆژەی ئیسلامیش بڕوای بە هیچی نەمێنێ و ئەسراری گەورەی مامسەعلی باپیرش و ئەو فترانی کە هەمووی باسیش یەکەمەوە لای کاگ مسلح ئەتوانە بە مجللت کتێبی لەسەر بنووسێ و ئەشتوانن هەموو کەسێکیش ئەتوانێت لێ بپرسێت و ئەگەر ڕاستگۆ نەبووم لە هەرچی شتێک کە وتومە بەرامبەر مامسەعلی باپیر و ناوەکانش بە عەمدەن ناڵێم ئێستا لەبەرەوە ئێران مامسەعلی باپیری لە یەکەم ڕۆژەوە وەکو باڵندەیەکی خۆی بازێکی خۆی کەوێکی خۆی بۆ شەڕەکەوی خۆی ئامادە کرد پەروەردەی کردووە یارمەتی داوە چەکی داوەتێت تەدریبی پێکردووە بە ئەفرادەکانی قووەت و نفوز و ئێستا شتێکی زۆر تەبیعی کە دوو کەناڵی ئاسمانی سێ کەناڵی ناوچەی هەبێ لە کاتێکا کاک محەممەد حەکیم یودێمە کری مەقەڕەکانمان پێ ناترێت ئەو زەمانە ڕۆی ئێستا ڕەقەمێکی کاریگەرترە چۆتە مەرحەلەیەکی ترەوە دوایەوەی بزوتنەوەی ئیسلامی نەما بۆیە گۆڕانتە زعیفەکە ئێران گۆڕانتە زعیفەکە لە بەرخاتوی کۆمەڵ بێتە سەرووتر هەمان قسەکانی گۆڕان هەروە کۆمەڵ ئەڵێت و یعنی کۆمەڵ و قسانە ئەڵێتەوە جناخۆ مەشروعەکەی ئەوەکو ئەو نییە سۆران عومەر دێنێ بۆی لەگەڵ عەلی حەمە ساڵحا دەرکێت بەڵام عەلی حەمە ساڵح بیرمەندێکی فکری سربەخۆی نیشتیمانیە سۆران عومەر ئیتلاعاتیە ئەلەم ئینتیخاباتەی ئەخیرە پیاوی موسڵمانی ناو کۆمەڵ پێی ڕاگەیان دوومەتۆڵێ هەشت جنسیان دا بە منوتیان بڕۆ بەس دەنگ بدە بە سۆران عومەر بە تەزویر ئێستا کۆمەڵەکان کە زۆر فەخر و شانازیەکەن بەوەی کە گوایە ئەوان سەرکەوتون و خۆشحاڵیشن بۆ یەکگرت و دەنجی کەم بۆ ئەمان دەنگان لەو زۆرتر هێناو کورسێکیانە ناوە لە ١١٥ دەنگەکان بە تەزویر دراوە بە کۆمەڵی ئیسلامی لە بەرتۆ نابێ وا حسابکەین ئەوەندە جێل بین و بزانین سۆران عومەر وەکو عەلی حەمە ساڵحە عەلی حەمە ساڵح هەڵقوڵاوی مووعاناتێکی ناو میلەتەکەیە و فعلن محاسیبی ئومەتەکەی خەڵکەکەیە و واجههەی گەورەی گۆڕانیشە جێی ئەحترامیشەتیە بە سۆران عومەر کابرایەکی مەچهول مەچهول نا لە نەسەبی بەڵام کابرایەکی مەچهول لە ڕووی ئیسلامی و عەلمانی ئیتلاعات ئەو کاتی عملیاتی دڵیان بۆ کردەوە کردیشان بە پیاوی ئێران دواییش بە زۆر کردیان بەناو کۆمەڵی ئیسلامیە کە ئەبێ قبولت بێ ئەژنا مامسا عەلی باپیر ئەویست وەکو سەحوفیە بەکاری وێنە دژی کاگماکوان بەڵام پێیان گەیان وردە وردە
ئێستاش خەتی سەلەفیەکە ئەبێ مەلا مەڕوانیان لاداوە بۆی سۆران عەمەر بێتە شوێنی لە پەرلەمانی کوردستان. بۆیە نفوزەکانە بێ حساب بکەیت کە تۆ لە سەرەتاوە لە باشوورە چۆن بە یەکێتی لەنەوە تو حەوتەوە یەکێتی بوو بە ڕقەمی ئێرانی لە معادلەی قومیەتی کوردیە، یان لە کوردایەتیەکەیە. یەکێتی ڕقەمی ئێرانە لە لای پارتی، بەڵام پارتی محاولەیە کرد بە مۆناتیسێکی گەورەتر هەر چۆنێک بێ هەندێکیان ڕاکێشێتەوە، بەڵام نەیتوانی خانەوادەی حەقیری جەلال تاڵەبانی ڕاکێشێتەوە ئیلا هەولێریەکان نەبێ کۆسرە تۆر سەلام بائیز و فلان و فیسان وەکو عادەتی پارتی. بەڵام ئەم خانەوادە تەواو ڕۆشتن، زۆنی سەوزیان تەسلیم کردو لە سەڵتا پەنجاوێکی کوردستانیان تەسلیم کردو. کاکە لاهور هاتووەڵێ بەڵێ من بە هەڵەدا چوم بەرز لە مەسلەی کەرکووکە، بەس کاکە ورن ڕاستی کەینەوە. دوای چی؟ دوای ملیارەکانت وەرگرتو، دوایوە کە کوردت پێ ئیفلاس کردو، دوایوە کە بە مەرحەلەی ئەم هەموو خوێن فرۆشەیە کوردت هێناوەتەوە دواوە. ئێستا لە ورن باچاکی کەینەوە کە تۆ جزئێکی لەوێران کردن خۆ تۆ جزئێک نی لە چاکرد. ئەبێ ئەمە بزانین کە یەکێتی بەم خانەوادە حەقیرە و ئێستا بە خانەوادەی تەڵەن لاهور و جەنگی و ئەمانەی تری هەمووی شێخ جەنگی و ئەوانە هەمویان ئێستا ئەو مەعادلێن کە لە بەردەستی قاسم سولەیمانیان و لە بەردەستی ئێرانان و ڕقەمی ئێرانی. ئێمە ئێستا قسەمان زۆر لەسەر ئەوانە نییە، قسەمان لەسەر خەتی ئێرانیزمەکەی ناو ئیسلامیەکانە کە کۆمەڵە مامۆستا عەلی باپیر و کۆمەڵ خەتی ئێرانیزمەکەن لە معادلەی ئیسلامی کوردستانی و جزئێکیش بوون ئەم جارە ڕقەمێک بوون کۆمەڵ بۆی نەچنە بەرەی ئیسلاحەکەوە کە یەکگرتوو بزوتنەوەی ئیسلامی و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیتیا و دکتۆر خالید ئەوانی تر ئەمان هەر چۆنێک تەمووحیان خستە بەردەستیان، بەڵام ئێران نەیهێشبێنە ناو ئەم معادلێ، بۆی ئەمان نەبن بە یەک جەب هەیە. شکۆ کاتە لە قازانجی ئەوان نایەتەوە، لە قازانجی مەدرسە سونیە ئەهلی حەل و عەقدەکەی ئەهلی سنە و جەماعەتەکە دێتەوە ئەو کات، بۆیە تموحاتیشیان خستەوە بەردەستیان و بێخەم بن و ئێوە نابەزن سەرکەوتووە بن لە سە تا پانزەی سەوتەکانیشیان بەم شێوەیە بۆ داوە. کەوا بوو ئێران کۆمەڵ خەتی ئێرانە لە معادلەی ئیسلامیەکانی باشووری کوردستانە، یەکەم جار بە خەتی مامۆستا بە خەتی ڕابیتە بە قوەتی کردنەوە، خەتی ڕابیتەی بەرامبەر بە خەتی مامۆستا مەلا عوسمان دا ئەنایەوە، هەرچەند ئەیانزانی خۆ مامۆستا مەلا عوسمان و مامۆستا مەلا عەلی و مامۆستا ئەحمەدی کاکە مەحموود و ڕەحمەتیانی تر ئەو بەڕێزانە خەتی سعودیە نەبوون، بەڵام لەبەرەوەی دکتۆر فلێح سامەڕایی و چەند شەخصیاتێکی تری زەمانی پەنجاکان و شەستەکان یەکتریانە ناسیوی لەگەڵم خانەوادە بەڕێزە موجاهیدەیە پەیوەندیان بە یەکەوە هەبوو. شێخ فلێح سامەڕاییش لەوێ لەگەڵ مەلیک فەیسەڵ و ئانە زەمانێکی قەدیم پەیوەندیان هەر هەبوو، ئەیوت ئێران ئەیوت ئەمانە نابن بە ڕقەمی من، بۆ ڕابیتەکانی گەورە کرد بە قوەتە کرد بە ڕابیتەکان تازە وەرەقیان سوتا بوو. چۆن سە عەبدوڕەحمانی نەورەسیت پێنج فیشەکی بەرکەوت و لەگەڵ پاسدارانە وەختەکە لە چوون هوجومیان کرد بۆ دیموکرات هەر پاسداریش لێیدا سە عەبدوڕەحمانی نەورەسی کە بوو بە وەزیری عەدل لە حکوومەتی کۆسرەتە، ئەوە فیشەکەشی بەرکەوت زستان بوو تەموو مش بوونیان نەبینی پاسدارەکان لێیاندا، دوای هەر پاسدارەکانیش بە پەلەپەل بەو بەفرا هێنایان خوا ڕەحم پێکردنەمە. خەتی ڕابیتەکان ئەو ئێرانیزمە بوون. دوای مامۆستا عەلی باپیر کە بە قووەت بوو بە خەتی مامۆستا عەلی باپیر کە 91 بوو هاتینەوە ئەم دی و دوایی مامۆستا عەلی باپیر خەتی تەنزیمی وەرگرت لەبەر نێتوانی خەتە عسکەریەکە وەربگرێت. بە تایبەتی دواییتر کە دکتۆر ئیبراهیم بوو بە خەتی بڵێ مەسئولی مەکتەب عسکەری، ئێمەش ئەو کاتە لە 1495 گروپی ئیسلاحمان هەبوو لە ناو بزوتنەوەی ئیسلامی بۆ ئیسلاحکردنی ئەم دوو باڵی هەردوو مامۆستا عەلیە، محاولەیەمان کرد پارسەنگێکی هە تیا بگرین. ئەو کاتە قەرارگا نێتوانی مامۆستا عەلی باپیر جیا کات و جاشی کردایەتەوە بە لە ناوچەکە خۆی بڕوە، ناوچەکە عایدی سەرکردایەتی بوو. بۆیە وردە وردە مامۆستا عەلی باپیریان بەم شێوێ بە قووەتتر کردەوە، دوای کە زانیان لەوە زیاتر بە قووەت نابێت، چکە لە ڕووی تەنزیمی ئەوە مامۆستا عەلی باپیر نێتوانی فکر و خیتابێک داڕێژێ نە بەرامبەر یەکگرتووی قوتابیان بێ خوێندکارانی ئەوی دکتۆر ئازاد گەرمیانی دروستیان کرد لەگەڵ خاڵەکاوە و لەگەڵ ئەو مجموعە برابر ڕێزانە، نە بەرامبەر تەنزیمی ئێمە ژەیتوانی بوەستێتەوە هی ئیسلاح، چونکە لە سلێمانی شەش ناوچەمان هەبوو هی تەنزیمی سیانی عایدی ئمە بوو سیانی عایدی مامۆستا عەلی باپیر، ئەوانەی ئێمەش هەموو چست و چالاک بوون بەرامبەر بەوان.
بەڵامانیانو هەر ئینقلابەکە بکەن بەسەر مەڵبندە. بۆیە هەولانەدا کە باڵی مامەسە علی باپیر بەقوتکەن بە ناوی تەنزیم بە ناوی مامەسە محەممەدی ڕازی فترێک کرا بە تەنزیم نیانەتوانی لەو حەجمە زیاتر نیانەتوانی. ئەم جارە چیان کرد؟ هاتن نەهزەکانیان هێنایە ناوە نەهزەکانیان خستە باڵی مامەسە علی باپیر بۆی زۆرتر بن زاڵ بن بەسەر بەرەی سەرکردایەتیە لە ئینقلابەکەی لەو کۆنفرانسی ئەخیرا کە لە تەواڵە گیرا تەواو نەهزەکان تەلاقیان خواردبوو کە لەگەڵ مامەسە علی باپیر و ئەو قائمەیە بن و ئەوان بوون بە زۆرینە بۆی تەرەفی ئەولا بکەوێت. ئەجا کە بە قووەت بوون خۆیان ئەندامانی سەرکردایەتی ئەن زۆرتر لەگەڵ بوو ئێران تەشجیعی کردن بە فیتی نۆریان کە مەسوولێکی قەرارگا بە ڕبت بووە ئاغای ئاغا محەممەدی کە سکرتێری ڕەفسنجانی بوو بەو خەتەیە لە تەکیەکەی تەوێڵە نەک مزگەوتی گەورەکەنا لە خواروتر ئاغای نوریان لەگەڵ یانە دانیشت و کۆبوونەوەی کرد و کەیتر بگەنە نەتیجەیە و کە جیاب بنەوە و نەهزەکانیش بەرقەیاندا بە ئێران ئێمە خۆمان بەرقەکەمان بینیم لە خزمەمان مسەمە لە علیا بووم لە ژوورەکە لە ئوتێلەکە بەرقەکە کابرای ئێرانی هەناوتی ئاغا ئەوەتە ئەوانەی نەهزە هەموو ئیمزایان کردووە کە ئێمە مامەسە علی باپیر ئەمیرمانەبێ بەو ڕازی دەبەرەوە مەجای ئەوە نییە کە یەک بگرنەوە تەوە ئەو ئینشقاقیان دروست کرد و پارەکە جەلال تاالبانی وتی من بە ئوسلوبی خۆی وتیکا کە من مدیری بانقم ئێران ئەڵێبی دەبم علیا بە و علی دەم بۆ کەس بە زۆڵێتی تەبەن بەرنمەکەشوا و ئیتیفاقیان کردبوو مسبقم کە یدرە بە مامەسە علی باپیر بۆی لە ڕووی مالیەوە احتیاجی نەبێ و مامەسە مەلا عوسمان و مەلا علی لەولا کە ئەو ڕابەر ودووەم ئەوان وردەوردە بپوچێنەوە و بەرەی مامەسە علی باپیرش بە قووت بێ و خەتی ئێرانیزمەکە بە قووت ببێ بەڵام بە نەهزەکان بە نەهزەکان بە قووت بوون کە ئێستا نەهزەکان بۆ خۆیان وەکو ئامێرێک بەکارهێنراون و فرێنراوتر فرێدراونەتە دەرو احترامم بۆ دین و ئیلتیزامەکەیان ناڵم وەکو پەڕۆ بەکاریان هێنان و فرێنداننا ئەولاو دوایی لە زەمانی دروستبوونەوەی جیهاد و ڕوحی جیهاد و بەرامبەر ئیحتیلال تەنزیماتی ئیسلامی و جەیشی ئیسلامی و قاعدە و ئەوانی ترکە لە کوردستانیشان نفوزیان دروست کردبوو لە ناوچەی مسلسە سنیەکەەوە کە ئاسان بوو هەموو بگەینە یەکتری هاتن ئیسیفادار لە سەلەفیەکان کرد لە ناو بزوتنەوەی ئیسلامیە لە ناو کۆمەڵی ئیسلامیە مامەسا دلێر مەلامەڕوان کاکەم دلباری مامەسا نەبەز فلان فیسەر ئەمانیان هێنایە پێشەوە هەمووی هەمووی ئەهلی ئەوەشم کە لە پێشەوە پیاوی چاکن پیاوی مسلمانن پیاوی دڵسۆزن سادقن سەرڕاستن لەگەڵ دینەکە بەڵام بۆ ئەوەی بە جۆرێک لە جۆرەکان لە جیهادیەکە بدەن و بمێنەوە لەگەڵ کۆمەڵە بتالی ئێرانی ئیستیفاداکات بۆیە دواییش مامەسا دلێر برای کاک دڵشاد گەرمیانی یەکەم سەوتی هێنا لە کۆنفرانسەکان بەڵام ئێستا لە هەموو کەسێک کەنار دراوترە نایەڵە نەردەرکرد دوو جار دەرکەوت جارێکیان بینیمان چوو بۆ لای باڤێڵ بە زۆر هێناویانە بۆی شەرعیەت یە بدا بە زیارەتەکەی بافێڵ دوای شانزای ئۆکتۆبەر دوای ئەو خیانەتە گەوری ئەبینی ئینجا مامەسە مەڕوانیش مەڕوان گەڵاڵی کە هی فراکسیۆنی کۆمەڵ بوو لە پەرلەمان تەواو ئەو لاچوێسە سۆران عمەر لە شوێنێتی حاجی بیلال لەو فەزاحەتانەی لێ دەرکەوت خەڵک لێی لە چەپڵەدا عورەتی دەرکەوت تەوا پێیان عیب نەبووەوانی تراتونەتە پێش هەرچی ئەوەی کە حرەکە دەکا لەگەڵ مامەسە علی باپیرە ئێرانی زمەکانی دەوروبەری محەممەد حەکیم حەسەن بابەکر سەلیم کۆیی کاگ عەبدولستار کە ئینسانێکی پاک و سەرڕاستە باشە بەڵام هەر لەگەڵ مامەسە علی باپیرە هەرو خەتەیە اینجا کاک ئەهرام کاوە پێنجێنی سۆران عومەر و حاجی بیلال و خەڵکانێکی تر ئەمانەش دەرەکەونەوە وەک لەوەی نەهزەکان نەهزەکان ئارام قادر برتت بۆ ڕۆیشت هەندێکی تر لەگەڵ ئەو ڕۆیشتون هەندێکی تر ئەساسە نەهاتن هەر بۆ ناو کۆمەڵ دانیشتن هەندێک بە مەژغول بوون بە پرۆژی تیشک و بەرنمەیەکی تریان و بابەتانەی تر ئیشیان کرد یا سەر بە خۆک و دکتۆر فازڵ قەرەداخی هەندێکی تریش وەکو مامەساد داراتەوە و لێ بڕاوەسە بۆ دکتۆرا وەرگێ و وازی لە وەزارەت و لە تەشکیلاتەوە مشتێکی ترهێناوە بۆیە ئێستا بینی ئێران نموودەجەکەی خۆی پێگەیاندووە هێنانیەتی پێشەوە وەکو قووەت و نفوس ئیقتصادیان بە خێویانەکە لەگەڵ گۆڕانە کردنی بە هاوشان بۆی دژی بەرەی پارتی بن ئەگەر گۆڕان ڕێکەوێ لەگەڵ پارتی ئێران مەجبورە بێ کۆمەڵ بە زەعیفی نەهێڵێت ئەوکات ئەگەر گۆڕان و یەکێتی لەگەڵ پارتی ئیتیفاق کردن و حکومت تەشکیلکەن
ئێرانیش و کۆمەڵیش مەجبورە بن باریشی کەنەوە هەموو قسانێکی کوردیانە بەرامبەر بە پارتی قوتی بدەنەوە بێن بۆی لە خوارەوە على لەقل فرێ نەدرێنە کەنارەوە تەهمیش نەکرێن بەشدار ببنەوەتیایە. بۆیە بێ ئەقلمان بەم لعبەیە بشکێ کە ئێمەی ئەهلی سونەت و جەماعەت ئەم جارە زەربەیەکی گەورەتر کە لە یەکگرتووش دراوە یەکگرتوو چەند جاروتمان بیجامە لە پێیان وتمان جەمعیەتێکی ئەخلاقین وتمان بێ پرۆژەن وتمان کلچی پارتین هەمووی ڕاستە ئەنج مەعتەزیلەیان تیا پیا بوو ملحیدیان تیا پیا بوو ئاخرشت دێت قادیانیشیان تیا پیا بوو یەحێمە لە ڕوف ئێکا کە چیتان پێوەماوە کامەیە ئەو بەەری سنیەی کە ئێواتانەوەی بیپارێزن ئەنج دێنە مەرحەلەیەکی ترەوەش بزانن پاریش وتم پار وتم مەرحەلەیەک دێتە پێشەوە کە ئێرانیزمەکان ئێران خۆی بە ئیتلاعات بە قەرارگا یان بە دەستی سنی جێ لە سنی ناویان ئەکەوێتە کوشتنی داعیە سنیەکانیش ئێستا کەس ناوێرە مەقالێ بنووسێ لەسەر ئێران لە زۆنی سەوزا کەس ناوێرە کتێبێک بنووسێ بە ناوی خۆی لەسەر ئێران خەڵک لە ئێران ئاینووسێ لەسەر ئێران کەچی لە سلێمانی و زۆنی سەوزا ناوێری بینووسی لەبەر هەتی و مچەکانی دژەتی ڕۆر و هەتی و مچەکانی لای ئەو ئای لە حەقیرەی پاڵەبانی ئیسلامیەکانیشە بن بەم ڕقەمە کەوابوو کۆمەڵ ژمارەی ئێرانە ی ئێرانیزمە لە بزاوتی ئیسلامیەکانی باشووری کوردستان ئێمە ئەبێ ئەمە باش لە فکرمان بێ کە ئێران زۆر چاک توانی باڵی ئێرانیزمەکان لای مامەسە علی باپیر و پاشانەوانەی دەوروبەری بە قووەت کا دوای نەهزەکان بپوچێنەوە فڕانداتە کەنار و هەندێکیان مرتت ببنە هەندێک کە دانیشە هەندێک کە تەواو پارەی وەرگرتو دانیشت هەندێک تر هێشتا ڕقەمی ئێرانە لە بەغدا شەو ڕۆژ دیفاعەکە لە ڕاتبی پێشمەرگە ئێبا بە تۆ چ علاقەیەکی لە ڕاتوی پێشمەرگە یعنی ئەوەندە شەریفی ئەوەندە مهمی بەڵام لە ژێر زەمینیش ئیتفاقیان کردووە لەسەر ڕاتبی ئەفرادەکانی خۆیان برانی بە ڕێزم ناوێ ئینسان ئێمە موسڵمان نابێ ئەوەندە جێلوین لە خوێندنەوەی ئەمە حداسانەیە بەخوای ئەرز و ئاسمانەکان قەسم بەخوای ئەرز و ئاسمانەکان قەسم بەخوای ئەرز و ئاسمانەکان قەسم ئەوەندەم شت بەرامبەر مامەسە علی باپیر نییە لە دڵمە حقدم بەرابەر هیچ کەسێکیان نیە هەمویان بە برای خۆ مەزانم بە مسلمانیان نەزانم دڵسۆزی شم بۆیان بەخوای ئەرز و ئاسمانەکان قەسم مەسئولم لەم سوێندە لە دنیا و قیامەتە بەس ئەمە واقعەکەتانە برا هەندێک شت هەیە تۆ لە ناوەوەی ئەقلت پێناشکێ نایبینی کە دێیە دەرەوە لەسەر گۆیژەوە سەیری سلەیمانیەکەی هەندێک شت زۆرتر نەبینی هەست بە گەورەی شارەکەکەی بەس تۆ لە کۆڵانێکی کانسکانە ئەگەڕێی ئێ تۆ لە کوێ سابون کەرانە بینی تۆ لە کوێ گەڕەکە تازەکان هەست بێەکەی تۆ لە هەولێر نەچیتە سەر قەڵا چۆن ئەم ئەترافانەی هەولێرە بینی کەسێک کە لە دەرەوە ئەبێ لە خارجی ئەو مەعادلانەی ئێوە ئەبێ ئەو کاتە زیاتر شت دەبینێ بە تایبەتی ئەگەر مێژووی نوێی ئەم حەرەکەتانە بخوێنێت لە ٧٩ ئێران هاتۆتە پێشەوە چۆن بووە بە ڕقەمێکی گەورە لە ناوچەکە بە چی بووە بە یحتیواکردنی ئەم خەڵکە بە لەت لەتکردنی ئەمە ئەهلی سونەتە